آیا تاکو ایستا چای شینت خواردوتەوە؟ چای شین چیە؟ آیا هەر بەڕاستی ڕەنگەکەی شینە؟ سوودەکانی ئەو چایە چین؟ چای شین بە یەکێک لە تازەترین و جیاوازترین جۆری چا دادەنرێت. ئەوەی جیای دەکاتەوە لە جۆرەکانی تری چا ئەوەیە کە کافاینی تێدا نیە. ڕەنگێکی شینی هەیە کە وای کردووە سەرنجی خەڵکی بەلای خۆیدا ڕابکێشێت. هەمووان ئارەزوو بکەن تامی بکەن. ئەم چایە لە گوڵێک دروست دەکرێت بە ناوی پەپولەی بازیلا لە زۆربەی وڵاتانی ئاسیا وەک چین و ڤێتنام و تایلاند و بالی بەربڵاوە. زۆرێک لە پزیشک و توێژەرانی بواری تەندروستی و خۆراک ئاماژەیان بە سوودە زۆرەکانی چای شین کردووە. ئاماژەیان بەوە داوە کە ئەم جۆرە چایە یارمەتی شیکردنەوەی مادە کیمیایە زیانبەخشەکانی ناولەش دەدات. جەستا لە ژەهراوی بوون دەپارێزێت. لە نوێترین توێژینەوە زانستیەکان بازدەوە کراوە ڕۆژانە خواردنەوەی ئەم چایە یارمەتیدەر دەبێت لە باشترکردنی دەرونی کەسەکان، کەمکردنەوەی خەمۆکی و ئارامکردنەوەی مێشک. ئەوەش یارمەتیدەرە بۆ ئەوەی پیربوون دوا بکەوێت. پارێزگاری لە تەندروستی مێشک بکات. هەر بۆیە پزیشکان ئامۆژگاری کەسە بە تەمەنەکان دەکەن ئەو چایە بخۆنەوە تا لە نەخۆشی زەهایمەر بەدوور بن. ئەم ڕووەکە بە سەرچاوەیەکی سەرەکی مادەی دژە ئۆکسان دادەنرێت. جەستە لە توشبوون بە نەخۆشیەکانی شێرپەنجە دەپارێزێت. هەروەها ڕێژەی شەکر لە خوێندا کەم دەکاتەوە. جەستە لە توشبوون بە نەخۆشی شەکرە و جۆرەکانی دەپارێزێت. بەمەرجێک لە نێوان ژەمە سەرەکیەکاندا بخورێتەوە. هەروەها ڕۆڵێکی سەرەکی دەبینێت لە دابەزاندنی کێشی زیادەی جەستە، چونکە کەمترین ڕێژەی کافاینی تێدایە. ئەوەش دەبێتەوەی ئەوەی خێراتر چەوریەکان بسووتێنێت. جگەلەوەش چای شین ژمارەیەکی زۆر ڤیتامین و کانزای تێدایە کە چەندین سوودیان هەیە و سیستەمی بەرگری جەستە بەهێز دەکەن.